سڵاو خۆشەویستان، فێربوونی زمان پێویستی بە زۆر دووبارەکردنەوە هەیە. خەڵکانێکی زۆر بۆ خوێندنی فەرمیش بۆ دەرسەکانیان بۆ تاقیکردنەوەکان هەر سوود لەم ڕێگایە وەرەگرن کە شتێک ئەهێنن، ڕستەیەک ئەهێنن، پێناسەیەک ئەهێنن زۆر دووبارەی ئەکەنەوە هەتاوەکو دڵخۆش بن بەوەی ڕۆژێک کە چوونە تاقیکردنەوە بتوانن بیڵێن. بەڕێزان ڕێگا زۆرە بۆ لەبەرکردن و فێربوون کە تۆ پێویستت بە خولی بەهێزکردنی یادگە هەیە، تۆ پێویستت بە خولی بەهێزکردنی تەرکیز هەیە، تۆ پێویستت بەوەی ڕێگاکانی لەبەرکردن بزانی، ئەمە مەوزوعێکی کەیە، بەڵام زمان بە تایبەتی تۆ پێویستت بە دووبارەکردنەوە هەیە. واتە کاتێک کە شتێک فێرەبی لەم زمانە، بۆ نمونە قسەیەکی تازە فێر بووی، ئەبێ ئەوەندە بەردەوام بی لەگەڵ ئەو زمانە هەتاوەکو ئەم قسە لە فیلمێکا بیبیستیتەوە، لە کارتۆنێکا بیبیستیتەوە، لە کتێبێکا بیبینیتەوە و بەو شێوازە بە قووڵی لە مێشکتا بچەسپێت. بۆیە من داواکارم کە ئێوە وانەکان زۆر دووبارە بکەنەوە. ئەگەر من وانەیەک ئەڵێمەوە بە تۆ، بۆت شەرحەکەم و تۆ لێی تێئەگەی، چەند جارێک دووبارەیەکیتەوە لێی تێئەگەی بە جوانی، پاشان بڕۆ بۆ دەنگە ئەسڵیەکە و دەنگە ئەسڵیەکە زۆر دووبارە بکەرەوە. بەڵام کێشەیەک ئەوەیە وابزانی دووبارەکردنەوە ئەوەیە کە تۆ ئەبێ بەسەریەکەوە بیکەی. نا، پێویست ناکات تۆ بەسەریەکەوە دووبارەی بکەیتەوە، بەڵکو پێویستە تۆ ناوبەناو ئەمە دووبارە بکەیتەوە. بۆ نمونە من لە یەکێک لە کۆرسەکانە چیرۆکێک ئەڵێمەوە و تۆ هەوڵێی لە چیرۆکەکە بە جوانی تێبگەی بەو شێوازەی کە من بۆت ڕوونەکەمەوە، بۆت شەرحەکەم، بۆتەکەم بە کوردی و پاشان وشە و ڕستەکانت پێ لەبەرەکەم. بەڵام دوای ئەمە تۆ بڕۆ بۆ دەنگە ئەسڵیەکە و هەوڵ بە ئەم دەنگە ئەسڵیە گوێی لێ بگریت. جارێ دوان سیان پێنج شەش 10، بەڵام نەک لەسەر یەک، بەڵکو ئەمڕۆ جارێ گوێ ئەگری، هەوڵبە دوو سێ ڕۆژی کەش جارێکی کە گوێ بگریتەوە لەو چیرۆکە. ئەگەر توانیت بۆ چەند جارێک و بۆ ماوەیەکی دوور و درێژ تۆ هەر ئەو چیرۆکەت گوێ لێ بوویەوە و توانیت لە چیرۆکەکە تێبگەی، ئەوا بە دڵنیایی هەنگاوێکی زۆر گەورەت ناوە بۆ ئەوەی کە بە باشی و بە قووڵی فێری زمان ببی. چونکە ئەگەر بێت و تۆ وا فێر نەبی کە بیستت لێی تێبگەی، ئەوا هەرگیز ناگەیتە ئەو قۆناغەی کە بە ئاسانی بتەوێت قسە بکەیت و قسەکانت بۆ بێت. بە ئاسانی بتەوێت لەگەڵ ئینگلیزی قسە بکەیت و لێی تێبگەی. بۆیە داواکارم کە وانەکان دووبارە بکەنەوە لە کاتە جیاوازەکانا. هیوای سەرکەوتنتان بۆ خوازم. لەگەڵمان بەردەوام بن لەم وانەیەدا. کەسانێک هەن ئەڵێن ئاخر مناڵ زۆر باش فێرەبێت، مەسە ماوەیەکی کەم لە فڵان شوێن بووی مناڵەکەمان فێر بوو. مناڵەکەتان ئامادەیە ڕۆژی 10 کاتژمێر بەس تەماشای کارتۆن بکات بەو زمانە. بۆیە لەم 10 کاتژمێرە بێزار نابێ و بەردەوام چی ئەزانێ هەر ئەو ڕۆژە ئەیبیستێتەوە. ئەگەر تۆ 2000 وشە لەبەر بکەی بەڵام ڕۆژانە 10 کاتژمێر کات لەگەڵ زمانەکە بەریتە سەر، بە دڵنیایی زۆربەی وشانەی لەبەرت کردووە هەر لە ماوەی ئەمڕۆ تۆ جارێکی کە ئەگەیتەوە پێیان. من لە ماوەی ئەم ساڵە کەم کەم خەریکی ئەڵمانی بووم، بە تایبەتی ئەم مانگەی ڕابردوو. ئەگەر ئێستا کە چیرۆکێک ئەخوێنمەوە بۆ من چێژێکی تایبەتی هەیە، چونکە ئەو وشە زۆرانەی کە لەم مانگا من فێری بووم یەنەوە بەرچاوم. و ئەمە تەشجیع و هاندانێکی باشە، بەڵام ئەگەر بهاتایە و من لە ماوەی ئەم مانگە زۆر کەم خەریکی ئەڵمانی بوومایە، بە دڵنیایی چیرۆکێک ئەخوێنیتەوە سەیرەکی کۆمەڵێ وشەت جاران بیستووە لەبەری کردووە لە بیرت نەماون، جارێکی کە ئەچیتەوە سەیری قامووسەکەی، ئەمە ئەمان لە ڕووی دەروونیەوە بۆ تۆ زۆر ناخۆشە و ساردێ ئەکاتەوە. بەڵێ پرسیارێکی کە هەیە ئەڵێ ئەگەر کاتم کەم بوو چی بکەم؟ ڕاستیەکەی کەسانێک هەن بەم بیانووە وازیان لە فێربوونی زمان هێناوە، ئەڵێ من کاتم نییە بۆ فێربوونی زمان. بەڵام ئەم کەسە با بە واقعی تەماشایەکی ژیانی بکەین، ئایا ڕۆژانە چەنێک کات بە دیار تەلەفزیۆن و بە فەیسبووک ئەیباتە سەر؟ با لەمەش بگەڕێین، ئایا ئەم کەسە چەنێک ئەخەوێت؟ ئەگەر لەمەش واز بهێنین، ئایا ئەگەر ئەم کەسە هەر بە هیچ شێوەیە نە خەریکی social media بێ، تۆڕە کۆمەڵایەتیەکان، نە خەریکی تەلەڤیزۆن بێ، نە کاتی هەبێ بۆ فیلم و بۆ کۆمەڵێ شت، دایمە سەرقاڵ بێ، ئایا هەر کاتی هەیە؟ من ئەڵێم کاتی هەیە، چونکە من لە ماوەی ساڵانی ڕابردووە تاقیم کردۆتەوە، هاوکات کە لە زانکۆ ئەمخوێند مامۆستاش بووم لە قوتابخانە و دەورەشم ئەوتەوە. هیچ کاتێکم دەست نەئەکەوت تاوەکو بە هیوایەت خەریکی فێربوونی زمان بم. چیمە کرد؟ کۆرسێکی تایبەتی زمانم پەیا ئەکرد، بۆ نموونە کۆرسێکی تایبەت بە فێربوونی زمانی عەرەبی یا زمانی تورکی یا یابانی یان فەڕەنسی، کە ئەو ماوەی کە لە زانکۆ بووم بەکالۆریۆس زیاتر خەریکی ئەوە بووم. یەکێ لەم کۆرسانەم ئەهێنا، تەنانەت ئەو ڕۆژەی کە ئەچووم بۆ تاقیکردنەوە، واتە سەعیمە کرد تا ئەچوومە ناو سەیارەکە. کە لێمە خوڕی لە لەحزەی لێخوڕینەوە تاوەکو زانکۆ جاری وا هەبوو دە دەقە دوانزە دەقەم پێ ئەچوو. من لە ماوەی ئەو دە دوانزە دەقە بەلایەنی کەمەوە یەک لەسەر سێی یان یەک لەسەر دووی یەکێ لە وانەکانم گوێ ئەگرت. بە تایبەتی ئەو ماوەیە خەریکی گوێگرتنی زمانی عەرەبی بووم. دواجار گوێم لە فەڕەنسی ئەگرت، دوای ئەوە ماوەیەک گوێم لە تورکی و یابانی ئەگرت. بەڕاستی تاقیم کردەوە من ئەو ماوە کەمانە هێندە سوودی هەبوو بۆ من کە خۆم مقارەنە کرد بۆ کەسانی کە لە ئاستی منان و خەریکی فێربوونی زمانەکانن زۆر فەرقێکی وامان نەبوو یان بگرە من زۆر باشتر بووم بە تایبەتی ماوەیەک بەو شێوازە خەریکی گوێگرتن بووم لە زمانی فەڕەنسی کە ئەچووم سەفەرێکمە کرد لە سیارەکەمان گوێمە گرت ئەهاتمەوە هەر بەو شێوازە تەنان ڕۆژی تاقیکردنەوە. پاشان کە ڕۆشتم بۆ قوتابخانەی تایبەت بە زمانی فەڕەنسی، قوتابخانەیەکی فەڕەنسی لێ بوو لە شاری سلێمانی، ڕۆشتمە ئەوێ و وتم من ئەمێ بەشداری دەورە بکەم. ئەوانیش یەک دوو پرسیاریان لێ کردم و تاقیان کردمەوە. خۆشبەختانە بەبێ هیچ ئامادەکاریەک، بەبێ هیچ سەعیەک، بەبێ ئەوەی من شتێک لەبەر بکەم، تەنها ئەوە بوو لە سەیارەکە گوێم گرتبوو، ئەوان وتیان ئاستی یەکەم بۆ تۆ زۆر ئاسانە وە تۆ ناتوانی ئیسفادەی لێ بکەی چونکە تۆ زۆربەی ئەو شتانە ئەزانی، چونکە من ڕاستیەکەی ئەتوانم بڵێم ئەگەر کاتێکم هەبووبێ ڕۆژێ نامیلکەیەکم گرتبێ بە دەستمەوە یان متابعەیەکم کردبێ بە سەریعی ئەتوانم بڵێم لە ماوەیەکی کەما نزیکەی 1000 2000 کەلیمەی فەڕەنسیم لەبەر کردبوو و لە سەیارەکەش ئەوەندە گوێم لێ گرتبوو کۆمەڵە شت بەلامەوە ئاسان بۆ بوو لە کاتێکا زمانی فەڕەنسی زۆر زۆر قورس بوو و من لە سەرەتاوە کە گوێمە گرت ئەسڵەن نەم ئەتوانی دووبارەی کەمەوە واتە قسەیەک هەبوو چەند جاری گوێمە گرت تەنانەت بۆم دووبارە نەئەکرایەوە. بۆیە ئەڵێم ئەگەر تۆ هیچ کاتێکت نەبێ خۆ ئەتوانی کاتێک کە ئەچی بۆ سەر ئیشەکەت یا بگەڕیتەوە خەریک ببی و من لە ماوەی ئەم یەک دوو ساڵەش کە لە ئەوروپا بووم هاوکات کە ئەم خوێند و دەورەشم هەبوو زۆر جار بە ئۆنلاین دەرسم ئەوتەوە یان تەنانە متالعی خۆم هەبوو و لە زانکۆ کۆرسەکان زۆر زۆر بوون زۆر جار لە کاتێکا کە لەناو میترۆ بووم یا لەناو پاسا بووم من مۆبایلەکەم خستە سەر دەرسەی گوێمەگرت وەیان زۆربەی کات ئەگەر من چووبم تا بازار تا دوکانێ تا شوێنێ بەستەیەک فلاش کارتم پێ بووە کارتەکان ڕستەی ئەو زمانی تیا بوو کە ویستومە فێر بم و من هەر فرسەتێکا سەیری ڕستەیەکم ئەکرد و بۆ ماوەیەک کە چەند هەنگاوێکم ئەنا بیرم لای ئەوە بوو لەوە چێ کەسێ بڵێ کێ تاقەتی ئەوەی هەیە، بەڵام بەڕاستی ئەگەر تاقی بکەیتەوە ئەزانی خۆشبەختیەکی زۆر گەورەی تیایە، کەسانێک هەن دایمە خەیاڵی زۆر ناخۆش لێ ئەیان یان هەندێ شت هەیە ئەوەن سواوە هێندە بیریان لێ کردوێتەوە، بەڵام ئەگەر تۆ خەریکی فێربوونی زمان بی دوایی کە ئەتەوێ بیر لە شتێ بکەیتەوە بە جدی بیری لێ ئەکەیتەوە نەک تۆ ئەچی بۆ بازاڕ ئەچیتە دوکانێ یەیت ئەڕۆی بۆ هەر شوێنێ تۆ هەر بیرت لای ئەو شتانەی ڕۆژانی ژیانی خۆتە نا ئەگەر تۆ خەریکی فێربوونی زمان بی هەمیشە مورتاحی هەمیشە باوەڕ بەخۆبوونت هەیە هەمیشە ئاسوودەی مێشکت خەریکی شتێ بووە ماندوو نەبووە چونکە کاتێکە تۆ بە هیوایەت خەریکی شتێگە بی ماندوو نابیت. پرسیارێکی کەمان ئەوەیە بەچی فێر ببم؟ بە کتێب، بە پرۆگرام، مامۆستا، خول؟ ڕاستیەکەی فێربوونی زمان هەم لە کاتێکا پێویستە ئەم زمانە زەرورەتێ بێ و تۆ ئەبێ وا بیری لێکەیتەوە کە ئەوە پێداویستیی ژیانی تۆیە مەرج نییە لەسەرت وەستابن و پێویستت پێی بێ. بەڵکو ئەمە لەوە ئەچێ تەنها ئارەزوویەک بێت، بەڵام تۆ بە پێویستی ئەزانی بۆ خۆت، واتە پێویستی شتێک نییە خەڵک بەسەرتا فەرزی کا، خۆت بەسەر خۆتا فەرزی ئەکەی. من خۆم بە پێویستی ئەزانم ڕۆژێک کۆمەڵە زمانی باش فێر ببم. کەس ئەمەم ئەمەم بەسەرا فەرز ناکات. ئێستاکە کاتێک کە تۆ پێویستە، هاوکات پێویستە ئەمە هیوایەت بێت، حەز بێ، ئارەزوو بێت. جا ئەگەر شتێک زۆر زۆر ئارەزووت لێی هەبێت ئەوا پێت خۆشە دەربارەی ببیستی، پێت خۆشە دەربارەی بیخوێنیتەوە، پێت خۆشە دەربارەی پارەی بۆ سەرف کەی بچی فێر ببی. بۆیە من ئەڵێم کاتێکە خەریکی فێربوونی زمانێکی یا ئەتەوێ فێری زمانێ بی هەموو شتێ بە هەند وەربگرە. نامیلکەیەکە، کتێبێکە، مامۆستایەکە، قوتابییەکە، مناڵێکە، ما یەعنی هەموو شتەکانی دەوروبەرت، ئینتەرنێتە، یوتیوبە، تەلەڤیزیۆنە، سەتەلایتە، هەر شتێک، هەر شتێک لە دەوروبەری تۆ هەیە. تۆ هەوڵبە لە فێربوونی ئەو زمانە بەکاری بهێنە دڵنیابە پەشیمان نابیتەوە.